هەموو پێغەمبەرێک موعجیزەیەکی هەبووە. جەنابت ئەمە ئەزانی. سەیدنا موسا لە زەمانی خۆیا سحربازی هەبوو، عەساکەی بوو بە ئەوەی کە وەڵامی سحربازەکانی پێ بداتەوە. طب پێشکەوتوو بوو لە زەمانی سەیدنا عیسایە، سەیدنا عیسا هات بەڵەکی چاگە کردەوە، کوێری چاگە کردەوە، مردووی هەڵەساندەوە و هەروەها. لە زمانی پێغەمبەری خوا علیە سڵات وسلام لە ناو عەرەبەکان بەلاغە و ساحەبی شعری بەقوت و هەر قەبیلەیە شاعرێکی تیا هەڵکەوتایە ئەوەڵ شعری کە بڵاو بووە حەفلەیەکی گەورەیان بۆ ئەکرد و معلقات العشرە و معلقات السبعە کە شعرەکان هەڵەواسران بە کەعبەیە لەبەر مهمێتی و هەتا ئێستاش هەر ماون دەما و دەم گێڕراونەتەوە. معجزەکە لەم سەردەمەیە قوتی ڕەوانبێژی بوو ئەم قورئانە لەم کاتەوە هاتووە ئەوە 1440 ساڵ 1450 قسوور ساڵە هاتووە ئێ خوای گەورەش تەحەدای ئەم خەڵکەی کردووە لە باشە قورئانێ وەکو ئەمە دروست کەن جەنابت کوردی قورئانێک بە کوردی دروست کە بە کوردی بە کوردی قورئانێک داڕێژە کۆمپیوتەر بەکاربێنە بزانین یەکێک لەم معجزانە گەر جەنابت بڕۆیتەوە بە دوایە کە معجزەی پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام قورئانەکەیەتی جگە لەو معجزانەی لە سەردەمی خۆیان کە لەسەر دەستی موبارەکی دروست بوو قورئانەکە جەنابت نووسەرێک بە ناوی عەبدولدائیم کەحیلە سووریە کتێبی لەسەر ئەعجازی قورئان ئەعجازی قورئان نووسیوە جەنابت بەس دراسەی ئەمە بکەیت ئیعجازی عەدەدی لە قورئان قەناعەتم وایە ملحیدێکی وەکو مارکسیش بی حاشای جەنابت ئەتگەیەنێتە قەناعەت بەوەی کە ئەم قورئانە هی بەشەر نییە ممکن نییە لە ڕێگای ماتماتیکیەوە ئەم وشانە هەمووی ئەوەندە بە تەوازن دانرابن نووسرابێت سەیئات و صالحات بە قەدەر یەک تکرار بووبن و دنیا و ئاخرەت بە قەدیر بە قەدەر یەک نبووە و نەبی و ناس وەکو یەک تکرار بووبنەوە قتال و مسلمان وەک یەک تکرار بووبنەوە هەمویان بە قەدەر یەکن عەدەدەک مسلمان و کافر فەرقەکەیان 114 114 کە ژمارەی سوورەتەکانی قورئانە ژن و پیاو بە قەدەر یەک دنیا و ئاخرەت بە قەدەر یەک ئەو تەوازونەی کە لە پیتەکانە هەمووی هەیە ئومێدەوارم جەنابت بتوانی بخوێنیتەوە بە کوردیش تەبعەن هەندێک کتێب لەو بابەتە هەیە.